شەڕ و ئاوارەیی و دەربەدەری و ماڵوێرانی ئەگەر خەمێکی قوڵ و ئازارێکی لەبیرنەکراو بێت، بۆ ئەو ژنانەی کە منداڵیان لە ئاوارەییدا لەدایک دەبێت ئازارێکی قوڵترە. دایکی عیماد و عیدۆ بە دەم سەرقاڵبوون بە منداڵەکانیەوە باس لە کێشە و ناخۆشیەکانی ژیانی دەکات و دەڵێت، خراپی باری داراییان ڕێگرە لەوەی وەکو دایکێک گرنگی بە منداڵەکانی بدات و زەحمەتە کۆرپەیەک لە ئاوارەییدا لەدایک ببێت. لەبارەی باردۆخی ئەو ژنانەی لە ئاوارەییدا منداڵیان لەدایک دەبێت، بەڕێوەبەری نەخۆشخانەی منداڵبوون و فێرکاری سلێمانی دەڵێت، بەهۆی زۆری نەخۆشەکانی نەخۆشخانەی منداڵبوونی سلێمانی، نەخۆشخانەکەیان بەشی دانیشتوانی سلێمانی ناکات و فشارێکی زۆریان لەسەرە، جگە لەوەی پێداویستییەکانیان پێ ناکڕێت و کەلوپەلەکانیان کەم بۆتەوە، سەرەڕای ئەوەی کارمەند و پزیشکەکانیان بە سێ مانگ جارێک مووچە وەرناگرن، بۆیە فشارێکی دەروونی زۆریان لەسەرە و ناتوانن چاودێرییەکی تایبەتیان بۆ بکەن. قەرێڵانەی کە بۆمان دابین کراوە بۆ مناڵبوون دووقات و سێقاتی عەدەدی خۆی نەخۆشی لەسەرە. زیاد لە نەخۆشی ئێمە مناڵیان زۆرتر بووە لە بە شێوەیەک هاتوون کە خۆیان ئیهمال کردووە واتە ئەگەر زەختی هەبووبێ گەیشتۆتە حاڵەتێک کە تەئسیری کردۆتە سەر مێشک و ئینجا یە بۆ نەخۆشخانە ئەگەر نەزیف بێ گەیشتۆتە حاڵەتی شۆک ئینجا هاتووە. زۆربەی زۆریان هیچ شتێکیان پێ نیە نە سۆنەری پێشویان پێ نە فحوساتیان پێ نازانین وەزعیان پێشتر چۆن بووە. ڕێژەی منداڵبوون لەناو ئاوارە عەرەبەکان و کوردانی ڕۆژئاوا زۆرترە بەراورد بە خەڵکی پارێزگاکانی هەرێمی کوردستان، لە کاتێکدا کە چاودێری تەندروستییان خراپە. بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی نەخۆشخانەی گشتی سلێمانی، لە ماوەی شەش مانگی ڕابردوودا 4396 منداڵی ئاوارە لەدایک بووە. لە شەش مانگی ڕابردوو نزیکەی 200,000 کەس لەو ئاوارانە سەردانی نەخۆشخانە و مەڵبەند و بنکە تەندروستییەکانی کردووە، نزیکەی 3500 نەشتەرگەری ئەنجام دراوە لەم قەیرانە داراییە بۆ ئەو ئاوارانەی کە لێرەن. نزیکەی 4396 مناڵ لەدایک بووە. لە شەش مانگ 4396 مناڵ لە دایک بووە گەر حسابی بکەی ئەمانە چونکە وەزعیشیان وەزعی ژنەکانیان تەواو نییە لەوانەیە زەختیان هەبێ شەکرە لە ژێر سترێسن زۆربەی بە نەشتەرگەری کراوە. زۆربەی ئەو ژنە ئاوارانەی سەردانی نەخۆشخانەی منداڵبوونی سلێمانی دەکەن لە ناوچەیەک ژیاون کە چاودێری تەندروستی تێیدا زۆر خراپ بووە و زۆربەیان پێشتر بە نەشتەرگەری منداڵیان بووە و جۆر و شێوەی نەشتەرگەرییەکەیان زۆر خراپ کراوە. تێیدایە لە ماوەی نۆ مانگی سکپڕیدا هیچ پزیشکێک پشکنینی بۆ نەکردوون. ژاڵە محەمەد، ئێن ئاڕ تی، سلێمانی.